لەگەڵ دەستپێکردنی بانگە شێڵبژاردن زیاتر لە 200 پۆستەر و وێنەی کاندیدەکان شەوێندراوە بەتایبەت لە ناوچە و گەڕەکە کوردیەکان. ئەم ڕۆژانە کەشێکی نائارامی هەڵبژاردن بەڕێوە دەچێت لە شارەکە. بۆیە کۆمیسیۆن لایەنەکانی کۆ کردووەتەوە بۆ ئەوەی داوایان لێ بکات بەهێمنی بانگەشەی هەڵبژاردن ئەنجام بدەن. ئێمە لە بڕگەی بابەتەکەمانە باسمان لەوەشەوە کردووە هێرشکردن و زڕاندنی ناویەکتری و زمانی زبر بەکاربێتەوە قەدەغەیە لەلایەنی ئەو تیمەی ئێمەوە چاودێری ئەکرێ و راپۆرتی لەسەر بەرزەکرێتەوە. پارتی لە کەرکووک بەسی کاندید بەشداری کردووە لەگەڵ بانگەشەیەکی هێمن و ئارامە. تاکو ئێستا زۆرترین پۆستەر و وێنەی کاندیدەکانیان دڕێندراوە. پۆستەرەکانمان بردراوە. ئێمە جۆ بەو کارە لاوەکیە و ناشێواوێن ناکەین. ئێمە کار بۆ ئەوە ئەکەین لەسەر سەرکەوتنی لیستەکەمان کە لیستی 197ە کار بۆ ئەوە ئەکەین داکۆکی بکەین لە مافی شارەکەمان و داکۆکی بکەین لە گەلی کورد لەم شارە. ماوەیەش 10 ساڵە بە بیانی جیاجیا هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک لەم شارە ئەنجام نەدراوە. 18 ساڵە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگای کەرکووک بەڕێوە نەچووە بۆ ئەمە هەڵبژاردنەی کە بڕیار ئەنجام بدرێت تا ڕادەیەکی زۆر یەکلاییکەرەوە و چارەنووسسازە بۆ هەموو هێزە سیاسیەکان. بۆیە ڕۆژانی داهاتوو پێچێت کە ململانەی هەڵبژاردن لە نێوان لایەنەکان تونتر بێت. سۆران کامەران، کوردستان 24، کەرکووک.